دەستگرنی کە بە دوای خۆتا ڕاکێشی زۆر ناشینە و بە هیچ شێوە نابێت چونکە بەڕاستی شێوازی دەستگرتن دەستی نابیناکە ئێرەی ئەمبڵێ لای ئەنیشکی کەسەکە ئەگرێ و لە دوایەوە بە بستێک بۆ ئەوەی بەرز و نزمی کەسەکەی پێشەوەی کە لە پێشەوە ئەڕوا هەستی پێ بکا و بەبێ ئەوی پێ بڵێ خۆی ئەکسەر ئەو نابینە زانێ ئەمە پلیکانەیە ئەمە دابەزینە ئەمە بەلای چەپا ئەڕوا بەلای ڕاستە ڕوا بێوی پێ بڵێ چونکە خۆی پرۆڤەی کردووە و ڕاهاتوو لەگەڵ ئەو شێوازە چۆن گۆچانەکەی بەکارهێنێ کاتێک گۆچانەکە بەکارهێنی بەلای گۆچان لای چەپ بێ قاچی ڕاست لە پێشەوە بێ گۆچان لا ڕاست بۆ قاچی چەپ لە پێشەوە بێ بۆ ئیت هاوسەنگیەک وەرگری ئەو کەسەی کە لەگەڵت ئەڕوا هەردوو قاچی ڕاست بەیەکەوە بۆ پێشەوە هەردوو قاچی چاپ بەیەکەوە بۆ پێشەوە بۆی تاسەیەک دروست نەکا لە نێوانیانە ئەگەر هەر لەناو خێزانەوە باسی بکەین ئەو هەڵسوکەوتەی خێزان لەگەڵ باشە کاتێکە لە ژوورەوە دانیشتوی ئەتەوی بێتە دەرەوە بۆ ژوورێکی تر ئەگەر دەرگاکەین لەسەر نیوە دانابێ درگای یان ئەبێ بە تاوی داخراوێ یا بێ بە تاوەتی بکراوێتەوە ئەگەر لەسەر نیوە بوو ئەو نابینایە کە ئەڕوا بەو شێوازەی خۆی ئەڕوا چونکە ڕاهاتوە لە ماڵی خۆیان لە ناو فەرمانگەکەیە یا لەو شوێنەی کە ئیشێکی تیا ئەکا وا ڕاهاتوە بە خێرای ئەڕوا جۆجار ئەو گۆچانیشی پێویستنیە بەکاری بێنێ ڕێکسەر ناوچەوانی بەر دەرگاکەکەیە یەکسەر بینینارە بێ زۆر زۆر خەفەتە خوا لەوەی کە یعنی چۆن بڵێ دەرونیەن ئەڕۆخێ یاخود پەنجەرێک لەسەر نیوە کراوەتەوە پەنجەرە یا ئەبێ داخریان بە تەواتی کراوێتەوە دەرگای کەوانتەرێک زۆر ئەو شتانەی کە لە ماڵە بۆن منە تەپڵەکێک مناڵێکی زوڵێنێ لە شوێنێکەوە بۆ شوێنێکی تر بەڕێکە یا ئەو بەسەری ئێڕوا زۆربەی نابیناکان لە ئەژنۆمانەوە بۆ قولە پێمان زۆربەی برینارە ئەمەندە بەر تەپڵەک و مێزکەوتووەکە لەویان نەبووە بە خولەکێک چەند خولەکێک دوای ئەوە یان لە کاتێکی ترە ئەم شتە دانراوە ئێمەش بۆ حسابی خۆمان هەر بۆ شێوازەی خۆمان ڕۆیشتین بەریەکەوین لەبەرەوە ئەو شتانی کە دانی لە ناو ماڵە لە ناو فەرماگەکەتا لە شوێنێکا کە شوێنی کارتا تۆ خۆ دەزانی ئەو نابینای خۆی زانی ئەو شتانی چۆن داناوە بە دەستکاریکردنی هەموو بەرنامە و پرۆگرامەکەی ئەو تێکەی بۆی ئەم شێوازانە ینی وتمان باسی ئەم ئەتەکێتی شێوازی هەڵسوکەوتەکان شێوازی قسەکردن ینی ئێستا ئەو ساایی و مەلا ئەملا گرا ئەو لاگرە دەستی گۆچانەکە گرا ئەمە شێوازێکی ناشرین بۆ بەڕاستی لە ڕابدا ئێستا سوپاس بخوا کەسێکە دەبەردە ئەو کاتەوە باش چۆن پێویستە هاوکارە بم بێ ئەوی یاشتا دەستی گرنگە لە خۆتە پرسێ بەڵێ یعنی من ئەمە زۆر دڵخۆشە بینەوە یعنی کەسێک دەفتەری دۆلار باتێ بەقەدرەوە پێی ئاسودەنی کاتێک یێتە بەردەم گەنجیە کەسێک ئەڵێ ئەم کاتەو باش چۆن هاوکارە بم ئەزانەیە کە تۆ پێست بە هاوکاری توی دیوە لە سەر شەقامێ لە ناو فەرماگێ لە شوێنێکە چاوەڕوانی هەستی پێ کردووی وەکو کارێکی ئینسانی یێتە بەردەمەوە ئەم گفتوگۆ لەگەڵەکە ئەنجاڵێ چۆن دەستم بگری یان من دەستی تۆ بگرم پێداڵێ لەبەرێڵێ من شارەزانیم پرسی پێ ئەکا ئەم پرسکردنە زۆر گرنگە بەڕاستی بۆیە ئێمە بێ هەمیشە ئەو شتێک کە نایزانین فەسئەل و ئەهل ذکرین کوتم لا تەعلەمون ئەو شتێک کە نایزانین پرسیاری لەسەر بکەین بۆ ئەوی بە شێوازێکی دروست معامەلە بکەین زۆر جار ئەو نابینانە کاچن بۆ میوانی بۆ شوێنێک بۆن منە ئەگەر خواردنەکەی بۆ دانێن هیچ حرەکەیەک ناکە میوەی بۆ دانێن بە تایبەتی شووتی و کاڵە خۆ دەزانی شێوازی خواردنەکەی جیاوازترە لەوانەیە نابینایەک بۆ شێوازە سەردەمیانە ئەگەر تێگەیشتنیەکی ماڵەکە نەبێ بۆ کەسەکە نتوانێت ئەو بەچەتاڵ ئەو شووتی و کاڵەکە بخوا ئێستا من کاتچم بۆ هەز ماڵێک سەر هەرمووی ور دەکەن بۆی بتوانم بەچەتاڵ ئەو شووتی بەڵام قاژێکی گەوری بۆ دانی ممکنە ئەمەیان جیاوازتر بێ ئەو نابینایە بڵێ نایخۆم هەر حەزم لێنێ نایخۆم لە کاتیشی حەزیشی لێی بێ بۆ چووکە لانێ بتکێتەوە بە دەستیا بە شوێنەکە یعنی دوایی نائسو دەبێ بۆیە پێویستە کاتێ باسی ناخواردم کە سفرەیەک داخراوە ناخواردن یەکەم جار ئەگەر مناڵێک هەڵەیەکی کە کەسێک نەبڵێ ئەلێ ئەکتێر بێ ئەو پەرداخ ئەو بە ڕشت جار ئەوەی کوێربی خۆی قسەیەک لەنداخی دەرونەوە کاریگەریە لەسەر ئەو نابینایە کە لێوە بێبی ئەوەی ئەم کەسە خۆی هەست بەوە بکە کوێربی ئەو نیە وشەیە کە زۆجا بۆ نابینا بەکار هاتووە یەکێکە لە وشانەی کە کاریگەری هەیە دووهەم شێوازی ناخواردن تەمان چۆن کاتژمێر دوازەی هەیە سێ هەیە شەشی هەیە نۆی هەیە لە شوێنی سێ شلەدا ئەندرێت لە شوێنی نۆ برنج دەهاندرێت کاتە لای ڕاست شلەیە لای چەپ برنجە لەبەردەمیا کە شوێنی ژمارە شەشی ساکە کاتژمێرە زەڵاتە دەهاندرێت لە شوێنی دوازە بڵێ ئاو دەهاندرێت جا ئاو بێ دۆ بێت چی بێت ئەم نابینایە ئەگەر ئەو کەسانی کە نزیکن لێ ئەوانە بێ ئەزانێ بۆ شێوازە بۆیان داناوە پرسی نایە و خۆی زۆر بە شێوازێکی جوان ئەتوانێ خواردنەوەیەکە برنجە و سێکە شلێ بەو جۆرە بەڵێ نۆ برنجە سێکە شلێ زەڵاتەیە بەڵێ دوازەکەش ئاوە دوێ سادی بێشتێ بەڵێ